بسم اللە الرحمن الرحیم نامەیەکی سەوتی بۆ کاک قوباد و کاک پاڤێڵ بۆیە لە سەرەتا ناوی ئەو دووەتان دەینم چونکە لە سنووری ئێوە جەریمەیەک کرایە لە کوڕەی ئەرزی بگەڕێ جەریمەی ئەوها گەورە نیە لە یەک ماڵی چار نەفەر بکوژرێ لە یەک ماڵ لە ڕۆژی جەژندا. کاک قوباد، کاک باڤێڵ، ئەگەر منداڵی خۆت با، کاک مەسرور بارزانی، ئەگەر ئێستا ئارینی کوڕت با، بکوژرابا، چت دەکرد ئێستا؟ دەبینە بەر چاوت کاکە ئەو مللەتە ئی ئێوەیە. کاکە کوڕی ئەو مللەتە و کوڕی من کوڕی ئێوەیە. کوڕی ئەو خەڵکەی هەموو کوڕی ئێوەیە کاکە بە دەنگی کوڕی ئەو خەڵکەی ئێوە گەیشتنە ئەو شوێنەی. کاکە تخوا بە ویژدانتان یەعنی چ مەعقولە هەر ئەوها بە هەوای نەفس یەعنی بە بێ تاوان کەسەک بێ چار کەسی لە یەک ماڵی بکوژیتن ها؟ ئێ قورئانی پیرۆز دەفەرمێ یا ایها الذین آمنوا کتب علیکم القصاص فی القتلی کتب یەعنی فرض کاکە فەرزە لەسەر مەسولەکانی ئەو کوردستانەی لەسەر سەرۆکی حکومەت و جێگرەکەی و هەردوو حیزبەکە لەسەرتان واجبە تۆڵەی ئەو ماڵەی بکەنەوە لەسەرتان واجبە قورئان واجبی کردیە ئەفەرمێ کتب علیکم القصاص کتب کاکە لەسەرتان فەرزە کورە مسوڵمانان ئەوەندە بێ غیرەت و بێدەنگ مەبن لە سەرنگۆش کاکە کوڕی من ئی کێیە کوڕی ئەو ماڵە ئی کێیە بە ناحەق ڕۆژێ ئەو هەموو کوڕە دەکوژرێ معاش و پارە نیە لە بۆ ئەو خەڵکەی کە بیاندەنێ دەوام دەکا ئەدی لۆ پارە هەیە لە بۆ ئەو کەسانەی کەوا لە سزنێنە خەڵکی بە ناحەق دەکوژن ڕۆژێ 25 هەزار دیناریان لێ سەرف دەکەن سوێن بەو قورئانەی سوێن بەو قورئانەی سوێن بەو قورئانەی سوێن بەو قورئانەی ئەوەی حوکم بەو قورئانەی نەکا کافرە سوێن بەو قورئانەی ئەوانەی مەسئولەکان ئەوانەی حوک ئەو حکومەتەیان بەدەستە هەر هەردوو حیزبەکە ئەگەر تۆڵەی ئەو ماڵەی وەرنەگرنەوە لەبەر چاوی ئەو خەڵکەی ڕومیان نەکەن سوێن بەو قورئانەی کافرن. سوێند بەو قورئانەی موسڵمان نینە ئەوجا هەر نوێژێ بکەن کاکە تا کەینێ چار چار نەفەر لە یەک ماڵی بکوژرێ کورە منداڵی خۆت بی کاک قوباد کاک باڤێل کاک مەسرور منداڵی خۆت بی چ دەکەی ئەدی ئەوش منداڵی تو نییە هەتا کەینێ ئەو بێدەنگیە کاکە دەی لەبەر مافی مرۆڤ لەبەر مافی مرۆڤ ئەدی مافی مرۆڤ لۆ لەسەر نەفتی بە جواب نایێ ئەدی مافی مرۆڤ لۆ لەسەر ئەو هەمە ناحەقی و ناعەدالەتی بە جواب نایێ کاکە پڕ بوون وەرە بمکوژە کورە وەرە بمکوژە پیاو نەبن ئەوەی نەمکوژی بە اللە یەکەکتان پیاو نینە بە اللە یەکتان بەغیرەت نینە بە اللە یەکتان شەرەفتان نیە ئەگەر شەرەفتان هەبی چار چار نەفەر لە یەک ماڵی بکوژرێتن ها خۆت بێدەنگ دەکەی مافی مرۆڤی حیساب دەکەی سوێند بەو قورئانەی موسڵمان نینە ئەگەر حەقی ئەو ماڵەی وەرنەگرنەوە.